ئەختەری ڕەشۆل کە دوایی زانیمان ئەختەرە لەناو خەڵکەکە چونکە ژن و پیا و هەموو لەو ڕێپێوانە ئەبوو کەرتە خشتێکی تێگرت گای بەلای زابتەکە ئەفسەرەکە لە دوایەوە تەواو لەبیرم نییە ئایا فەوەز بوو یا پۆلیس بوو لە دوایەوە ڕیزێ دەمانچێ پێوەنا کەوت کە کەوت لەگەڵ تەقەکە ئیتر بوو بە تەقەی پۆلیس هێرشی جەماوەر لە کۆڵانەکەی پیرمەسوورەوە هات پۆلیسیش تەقەی ئەکرد بە ناویانە ڕاستە و خۆ کەوکوژی خەڵکەکە هاواریان ئەکرد بەسەر جەنازەی شەهید و برینارەکان ئایانوت فیشەکە شێتەیە نەگەڕێنەوە Alam da malay